سلاو بەڕێزان، خۆشحاڵم لە زنجیرەیەکی تر و محاضرەیەکی تری تیۆرە کۆمەڵایەتیەکان و گۆڕانی کۆمەڵایەتی پێتان شادم بەوە. بەشی یەکەمی بابەتەکەمان کە باس کرد باسی تایبەتمەندیەکانی گۆڕانی کۆمەڵایەتیمان کرد، باسی هۆکارەکانی گۆڕانی کۆمەڵایەتیمان کرد، دوجار باسی بربەستەکانی گۆڕانی کۆمەڵایەتیمان کرد. پاشان دینە سەر ئەوەی کە زانەکان چۆن سەیری گۆڕانی کۆمەڵایەتیەکان و چەند تیۆرمان هەیە. ئێمە تیۆری جۆرە جۆرمان هەیە لە ناو گۆڕانی کۆمەڵایەتی. تیۆرە بازنەییەکانمان هەیە کە چەندین زانای تایە. من لەناو ئەو زانایانە لەم خولەیە هەوڵیان باسی هەشت تا نۆ زانا بکەم، یان بیرمەند یان کۆمەڵناس. دواتر ئەچینە ناو تیۆرە ئاسۆییەکان. ئێستا دواتر ڕوونیەکەینەوە مەبەستمان چییە لە ئاسۆیی، مەبەستمان چییە لە بازنەیی. دواتر باسی یۆتۆپیا و دیستۆپیا ئەوانەکەی. بۆی زیاتر و پوختر بتوانین بچینە ناو بابەتەکەمان، ئەمشەو باسی دوو کۆمەڵناسی گەورەکەم کە هەردووکیان بەڕاستی ئیملاقن لە ناو کۆمەڵناسیە، کە فلفرێدۆ پاریتۆیە لەگەڵ ئۆزوالد شپنگلەر. بۆی سەرەتا پێشەوەی بچینە ناو تیۆرەکەی بزانین پاریتۆ چییە و خەڵکی کوێ بووە. پاریتۆ خەڵکی ئیتاالیا بووە لە 1884 لەدایک بووە، لە 1923 کۆچی دوایی کردووە. و پاریتۆ ئەتوانم بڵێم سەر بە تیۆری ململانەیە. تەبعاً ئێمە لە ناو تیۆری ململانەیە تەنها کارل مارکسمان نییە. مارکسمان هەیە، پاریتۆمان هەیە، ئیبن خەلدونمان هەیە، کارل مانهایمان هەیە و چەندین بیرمەندی ترمان هەن کە لە ناو تیۆری ململانەیە تیۆریان هەیە و هەریەکیان ململانەکان بۆ جۆرێک لە ململانەی کۆمەڵایەتی شیەکەنەوە. پاریتۆ بە کتێبێکی نووسیوە بە بەناوی ئینترۆدەکشن تو سۆسیۆلۆجی، لەم کتێبەیە لە 1916 بڵاوی کردوێتەوە. تەرجومە ئەکرێت بۆ چەند زمانێک و پاریتۆ ناوبانگێکی باش ئەتوانم بڵێم زیاتر لە هەموو کتێبەکانی تری بەم کتێبە ناوبانگ دەرەکات و بەم کتێبە ئەتوانین بڵێن چۆن ناو یەکێک لە زانەکانی ناو تیۆری ململانەیەوە. ئۆکەی، زانیمان پاریتۆ ئیتاالیە، زانیمان سەر بە تیۆرە بازنەییەکانە و زانیمان لە 1916 کتێبێک بڵاوکاتەوە بە ناوی پێشەکێک بۆ کۆمەڵناسی و لەوێ تێڕوانینی خۆی سەبارەت بە گۆڕانی کۆمەڵایەتی و ململانەی ئەخاتە ڕوو. تەبعاً پاریتۆ جیاواز لە زانەکانی تر. پێی وایە ململانەی لە ناو دوو چینی کۆمەڵایەتی دژبەیەکان، کە ئەمانە وەک کوردواری ئەڵێ هەرگیز دانیان بەیەکەوە ناکڵێت و دژبەیەکن. ئەو بەگشتی ململانەکان لە ناو نخبەیە دەست نیشانەکات، لە ناو نخبەی کۆمەڵگا. پێی وایە کەمینەکانی کۆمەڵگا ململانەیان هەیە و زۆرینەکانی کۆمەڵگا دابەش ئەبن بۆ ئەو دوو جۆرە کەمینە. یعنی زۆرینە لە ناو کۆمەڵگەیە هیچ دەسەڵاتێکیان نییە و ڕۆڵیان نییە لە گۆڕینی کۆمەڵگا، ئاراستەکردنی کۆمەڵگا، یەکلاییکردنەوەی ململانەکان لە ناو کۆمەڵگا. ئەو ئەڵێت ململانەکە لە ناو نخبەکانایە، وەک ئەوە نییە کە مارکس باسی ئەکا ئەڵێت لە ناو چینە کۆمەڵایەتیەکانایە، وەک ئەوە نییە کە لە ناو کۆمەڵێک زانایتر ئەڵێن لە ناو ڕۆڵە کۆمەڵایەتیەکانایە. فلفرێدۆ پاریتۆ پێی وایە دوو جۆرە دەستەبژێر لە ناو کۆمەڵگەیە هەن. دەستەبژێرێک کە فەرمانڕەوایە، دەسەڵاتی بەدەستەوەیە، وەکو وەزیر، وەکو سەرۆکی زانکۆ، مدیر عام، سەرۆکی سوپا، سەرۆکی حکومەت. باشە، ئەمانە ئەڵێن نخبەی دەسەڵاتدارن. نخبەیەکی تریشمان هەیە کە دەسەڵاتیان نییە. بریتین لە بۆ نمونە هونەرمەندەکان، مامۆستای زانکۆ، سەرۆکهۆزەکان، مامۆسایانی ئاینی یان پیاوانی ئاینی. ئەو پێی وایە ململانەکە لە نێوان ئەم دوو چینێ، یان ئەم دوو
نخبه ام دو دستبجيره دستبجيري فرمان روا و دستبجيري نا فرمان روا اوي هي لنا كومل گيا بباشو بخراپوا ام دو انا ليبر پرسن و عوامي خلق رشوكي خلق زوريني كومل گا باشا روليان نيا لدروس كردني گوراني كوملاياتي ام زوريني كومل گا پاشكوي او دو جوره دستبجيره و ام دو جوره دستبجيره دائما لما الملانية دائما لا پاش قلية دانان بو يكتر دائما لا نگنجانان لغل يكتر مسالكة چيا؟ مسالكة اوهيكا دستبجيري فرمان روا ايويد لسر دا صلاة بمينتوا و ايويد پيگي خوي قايم بكات ابوري خوي قايم بكات كوملغا عراسته بكات دا حتکاني كوملغا للاي خوي بيه و خوي سرداري كوملغا بيه و دستبجيري نافرمان روا كماموساي زانكون و حزب بچوكا كانن و نازانم سروغ هوزا كانن حتى سروغ بانكا كانن اما كقلي اكان نارزاي در ابرن بولا بول اكان ابن با اوپوزيسيون مسالكا اول نية كدليان بزوريني كوملغا اسوتيتو اعني وجياني كي باشتريان بو فراهم بكن مسالكا اوية كا اعنويت خويان بين سر دا صلاد و ام د نخبه د صلات داره برواد نخبه کی د صلات داری نوی بیت و خویان ببن د صاحب دهاتی ولاد ببن با فرمان روای ولاد و او ګورن کاری له ولاته دروز بکن طبعا پاریتوکسی کی زور جوانه که الی نخبه نا فرمان روا بو او بتواله ببیت د نخبه فرمان روا ابي سوزی زورینه کوملګا بو خوی راب کیشه حاسوز یان به لا نارحت کانا لګل یان به مزایده بکات دجاتی دین نکات خوی بدل سوس پیشان بداد و او شتانه دا وکات ک خلک ک لیتی اکا و خلک ک داوای اکا بون مونا بین ترجمه بکین ام تیورا بو کوردستان مجموعه بریز لسد صلات حزب د صلات دار و مجموعه بریز تر لسد صلات نین اعنوید نخبه ده صلات دار لده صلات برواد و خواهن ببن با فرمان رواد فلفردو پاریتو علم من ملانکه لیره مجموعه یک ده صلاتی هی و ناوی برواد مجموعه یک ده صلاتی نیه و ایوه ده صلاتی هبه و ام دوانه ام دو نخبه یا شر اکن لسر راکشانی زورینی کوملگا و یعنی چین رشوکی خلق كوابي تو بو اوي بتواني بميني توا نخبه دا صلاة دار تو ابيت سوزي زوريني كومالغا بو خود رابك يشيد و نخبه دا اواني كدا صلاة الدنيا بو اوي بتواني ببيبه دا صلاة دار ابيت سوزي رشوكي خلق بو خود رابك يشيد زوريني خلق بو خود رابك يشيد مسألة كا اول نية يعني طبعا في الفريدو باري تو باسي اواكا تو ابيت كومالغ شعارت هبه للاي زوريني كوملغا مقدس بي ورزلي جيراو بي باشا مجموعيك بليت بونمونا ايما دجي غندالين طبعا زوريني كوملغا اسالة دجي غندالين و ابي بلي من اتوانم جانيكي باشتري بو دروس كان من ابيت غندالي بنا بركان نازانم سلفي عقار كم و سلفي زواج بكم و واعكم واعكم اي امشتانا اويكا كوملغا اي بويا تو اگر بتوی د صلات بدس بهنی ابي امشتانه داوخه کله نو کوملګا او حل قلاله تو نه به بلی ولا جماعه دورن دنګ په بدن من نخبه نه فرمان روان لموضوع بون مونا شته کی زور تفهه ک کوملګا بلا پیروز نه به جماعه بارکان د کوردستان زیاده کم یا بون مونا خلیسکی ان سر چیا کان لکاتی بفر دوسته کم یو بلای کوملګا مهم نه تیگه ابی کومل شد دعوا بکی کومل شد باز بکی که بلای کومل گو مهم به یعنی باری تو باسی او جورشتا کرد که طبعا او پیوه من ملانی که الی دیوان دستی فرمان روا دستی نافرمان روا دواتر دستی نافرمان روا ایباته و دوای اوی که امانه دین سر ده صلات دیسان کومل خلکی تر لده جان اوسته تا و ده صلات دارکن لا اباد و امان ابنو به ده صلات دن یعنی مسئله که چونه تیور بازنه یک چونه یعنی گورانه که چونه تو الیف دسته فرمان روه با دسته نا فرمان روه با
اتوانيت ويستي خلق ارزو خلق سوزي خلق بوخو راب كيشيت لدجي الف بوستيتوا الف لدى صلاة لابدا دواي اويكا با بو بدى صلاة دار دواتر نخبه کی تر بناوی جیم دین عینن یعنی بالا بن خوان بین اوسد صلاه باشا جیم اروا دال دی بوجره من بلانیکا اسوریتو اگرت و طبعا پاریتو الیت زورینی کوملگا لبر اوی مصلحت چین لرزوکن شخصیت یان ضعیفه ایشان تنها چپل لیدانا ایشان تنها بولا بول کردنا ایشان تنها اوانه اوشتانه که دعوی بکنو خواهن نه انتوانی و بخواهن بجه بهنن دعوی اکن نخبه نافرمان را باین بجه بهنن بای پاریتو هیچ بهایک، هیچ گرنگیک، هیچ سنگیک بو زوینی کمالگ دانانه و پیوای امانه تنها ایشان بولا بول کردنه و ایشان اویا که ناتوان گرانکاری دروز بکن شوین کوتی یان دسته فرمان روان یان دسته نافرمان روان و دسته فرمان رو، دسته نفرمان رو، همیشه زورینه کمالگا بو خوی بکاری هینه باشه و لویستی خوی بکاری هینه بو اوی خزمتی آماجکانی پیوکا. هیچ یکیان با تیروانین پاریتو، هیچ یکیان ایش بو زورینه کمالگا نکن. نخبه فرمان رو پشکیگ لدسکوتکان و دهاتکانی خوی اداب کمالگا بو اوی بمینه توا، بو اوی لسر ده سلات بی، بو اوی دهاتی ها بی. نخبه نفرمان روش او داوا کاریانا داوا اکاتو ایهنیت پیشو ای جولنیو ای بزوینی که للاین کومالگو پیروزن که للاین کومالگو بونت امری واقعی و داوایانا کن بو اوانیه که لراستیه ایمانیان باوهای که جیانی که باشتر بو کومالانی خلکو هاولاتیان دروز بکن نخیر بو اوانیه که بپال پشتی و پشتیوانی در صلات یعن کومالگا رسول کی خال زورینی کومالگا بگنه در صلات چکه امانه پیان هزم نکری حتی او کسر او نخبه در صلات داره بمین نوا و امانه پاشکو بن و امانه لسروه تو سامانی ولاد بیبش بن تیگی بویا مسلکه او للای پاریتو اویا چکه مروف به حزی خوی به ویستی خوی به فطرتی خوی حزی در صلاتی هی حزی جیانی که باشتری هی و بویا که دعوه اکاد زورینه کومالگا دوای بکوان بو اوی که ام با آماجه که خوب گا نک اوی که کومالگا با آماجه که خوب گا طبعا پاریتو پیوایا که وگوی باسم کرد دواجار دوای پنجا سالش بی دوای هفتا سالش بی چکا او تویجی نوی کردو لسر زوربی ده صلات سیاسی کن و پاریتو لناو کومالناسی سیاسی پیگه یکی سنگ و محکی که تایبت بخوی هی چکا تویجی نوی لسر پارت سیاسی کن کردو لسر ایدولوژی کن کردو رولی ها بوله دارشتنی پندولمی سیستم سیاسی کن بوله سر سیستم سیاسی کنش قصه کرده او پیوایا اگر سیستمی سیاسی ارستوکراتی به اولیگاریشی به پلوتوکراسی به دیموکراتی به دکتاتوری به ارستوکراتی به بناو ام هجمونی ململانه ارواد اگر ارستوکراتی کواته تو کمینه اک بنماله اک دسته اک لکومالگه دستالات یعنی هیه بدسته و دواجر بنماله اکی تر دیجی ام بنمالی اوستنو چونکه مسلکه اوانی بنمالی با باشتره لبنمالی الیف نه مسلکه اوانی بنمالی با پی هزم ناکره تاثر بنمالی الیف ده صلاتی با دسته و بی کسی که دید بیانوی اوالی علی بو نمونه فلانه کس دکتاتوره بو اوی شورش بکین و لیدین و لناوی بین مسلکه اوانی براستی لدل و قناعتی بو های که دکتاتوریت خرافه نخیر مثلا که اوی او گلهی لوه هی لبروی پشکی کمی برکوتوه و پاریتو علیه دو حل هی یان اوی نخبه نفرمان روا بتوانه سوزی زورینه کومالگا را بکیشه بو خالک بو خوی و زورینه کومالگا لو چینن که قربانی ادن خوینیان ارجه لیان اکجره دواجار بیبش ابن لا ده صلاتک و ده هاتک باشه دو حالت لبردمه نخبه نفرمان روا حلکه اویا بتواند زورینه فریو بداد با کشتی بداد بو اوی خوی بگاد با دسالاتو خوی بگاد با آمانجه کنی خوی نخبه فرمان رواش بو اوی بمینه توا ابید کومالک شد بکاد و کومالک وعد بداد و خوی مقدس پیشان بداد باشه طبعا نمونه زوره هینه توا بو نمونه پاریتو علید باشترین نمونه من اویا کاته کن
لويسی شازم لە فرەنسا لە 1989 سەری ئەپانڕێنرێ وە شۆڕشی فەرەنسی ئەکرێن ماری ئەنتوانێتی خێزانی ئەکوژرێت دوای دوو ساڵ ئەوانەی کە هاتنە سەر دەسەڵات و ئانوت پاشا دیکتاتۆر و زەڵمە خۆیان وەک نمونەی ڕۆبسپێر ڕۆبسپێر بووە بە دیسان قاتلێک و بکوژێ کەوتە ناو لانگرانی پاشا و گرتنی و کوشتنی وە دیسان ئەو پارۆسەر و سامانی فەرەنسا هەوی دیسان بۆ خۆی دابەشکردەوە لە ناو ئیمپراتۆریەتی ڕۆما 29 بنەماڵە حکمیان کردووە ئەم 29 بنەماڵەیە بنەماڵەیەک بنەماڵەیەکی تری لابردووە وەک بنەماڵی ئۆریلیۆس بنەماڵەیەکی تر لە ئەباس بنەماڵی سیزار لە ئەباد بنەماڵی ئۆرۆلیۆس کە دژی بنەماڵی سیزارن ئەڵێ ئەوان دیکتاتۆرن دەسەڵاتەکان هی خۆیانە وە سەرۆت و سامانی وڵاتی خۆیانە نازان کۆشک و تەلارەکان هەمووی هی خۆیانە بنەماڵی ئۆرۆلیۆس زۆرینەی کۆمەڵگە ڕاکێشن بۆ خۆیان و ئەیان دەن بە کوشت دواتر خۆیان دێنە سەر دەسەڵات و عینەن ئەوانیش ئەکەونەوە سەر دابەشکردنی سەرۆت و سامان بۆ خۆیان حەتا زۆر بنەماڵی ئیتاڵی باسەکە باشە ئەو مەبەستی ئەوەیە دووشت ئەوێت بە کورتی بە پوختی بخاتە ڕوو مەسەلەکە ئەوە نییە کە ئۆپۆزیسیۆن کە ناڕەزاییەکان دژی دەسەڵات و بۆڵە بۆڵەکان مەسەلەکە ئەوەیە تەنها لەبەر ئەوەی کەمیان بەرکەوتووە کاتێک کە دەسەڵات بۆ ئەوەی بێ بمێنێتەوە ناڕازیەکانی خۆی ئەبێت تۆزێک پارەیان بداتێ و بێدەنگیانکە کاکە پارە تەوێ بەڵێ ئەوە پارە دەسەڵات تەوێ ئەوە دەسەڵات ئیتر ئەبێت تۆ بۆ خۆتیان ڕابکێشی و هەوڵ بدەی لە ڕێز ژنوژنخوازیەوە ئۆپۆزیسیۆنەکان ناڕازیەکان بۆ خۆ ڕابکێشی کە تۆ ئەوانە بێدەنگکرد بە پارە زۆرینەی کۆمەڵگە ئیتر ئەکوژێتەوە لە دەبڵەوە ئەکوژێتەوە و ئیتر گۆڕانکاریەکە دروست نابێت بۆیە لەوێە طبعاً هەم فلفرێدۆ پاریتۆ هەم زۆرێک لە زانەکانی تر حتا ماکیاڤیلی هەموویان سەرسام بوون بە ڕۆمانی کلیلە و دمنە کە لەلایەن بەیدەباوە لە هیندستان نووسراوە طبعاً لە کلیلە و دمنە ئامۆژگاری دەسەڵاتدارەکەیە کە تۆ چۆن ئەتوانی بمێنیتەوە ڕێک بە هەمان زمان طبعاً بەداخەوە سەرچاوە کوردیەکان زۆر ئەمانە کەم ئاماژە پێدەن چەند ماکیاڤیلی سوودی لە کلیلە و دمنە و بەیدەبا وەرگرتووە بە کورتیەکەی پاریتۆ ئامۆژگاری دەسەڵاتدارەکانەکە ئەڵێ کاکە گیان تۆ بۆ ئەوەی بمێنیتەوە یان ئەبێ کۆمەڵێک شیعارە هەبێ زۆرینەی کۆمەڵگا زۆر کەی یان ئەبێ ئەوەی کە ناڕازەی بوو لەلات پێش ئەوەی بتوانێت زۆرینەی کۆمەڵگە ڕاکێشی بۆ خۆی یان بیکوژە یان بە پارە بێدەنگی کرد چکە ئەو بۆ پارە واکە ئەو بۆ پارە دژی تۆیە بۆ دەسەڵات دژی تۆیە تۆش بۆ ئەوەی بمێنیتەوە تۆزێکی بدەرێ ببورن ئیتر زۆرینەی کۆمەڵگا هەر ئیشیان بۆڵە بۆڵکردن و ناڕەزایی کردن و ناتوانن گۆڕانکاری دروستکەن ئەو کاتە کە ناتوانن گۆڕانکاری دروستکەن تۆ ئەمێنیتەوە ئەگەر ئەمە نەکەیت ئەو کاتە زۆرینەی یانی نخبەی نافەرمانڕەوە کە سەرۆکهۆز و مامۆسای ئاینی و ئۆپۆزیسیۆن و کۆمەڵی خەڵکن ئەتوانن سۆزی زۆرینە بۆ خۆیان ڕابکێشن لێتە دەن و لە ناو دەبن بۆیە ئەمە کورتەی تیۆرەکەی فەرمانڕەوایە یعنی پاریتۆیە و وەک باسم کرد ئەو سەر بە تیۆری ململانەیە چونکە پێی وایە ململانەکان لە نیوان دوو جۆرە دەستەبژێرن دەستەبژێری فەرمانڕەوا دەستەبژێری نافەرمانڕەوە و تێڕوانینی لەگەڵ مارکس جیاوازە کە مارکس پێی وایە ململانەکە لە نیوان چینی بورژواز و پرۆلیتارە و دوجار چینی پرۆلیتار سەرەکێ بەسەر چینی بورژوازە ئەوەڵێ نەخێشتی وانیە کەمینەی کۆمەڵگا سەریان کزە بە پارە ئاکڕیت و ناتوانن شۆڕش بکەن تەمان ئەمەش ئەکرێت ڕاست بێ و ئەکرێت غەڵەتیشی لێ بگیرێت کەواتە مولەخەسی قسەکانمان سەبارەت بە پاریتۆ ئەوەیە کە گۆڕانەکە بازنەییە و دوای ماوەیەک کەمینەی نافەرمانڕەوە ئەتوانن سۆز و عاتیفەی زۆرینەی کۆمەڵگە بۆ خۆیان ڕابکێشن و کەمینەی فەرمانڕەوا لە ناو بن و خۆیان بێنە سەر دەسەڵات دواتر نخبەیەکی تری ئەوان لە ناوە دواتر نخبەیەکی تریە و ئیلاخیری تۆپی بازنە و دەسەڵات بەم جۆرە لە کۆمەڵگای ئەڕوان هیوادارم توانی بێتم باش یان پخت یان نازانم بڵێم کۆمەڵناسییانە قسەم لەسەر پاریتۆ کردبێ
دێمە سەر ئیملاقێکی تر کە ناوی ئۆزوالد شپنگلەرە. تەوان شپنگلەر ئەڵمانیە عائلەیەکی پرۆتستان بووە لە 1970 سێ ساڵ پێشی مردنی مارکس لە ئەڵمانیا لەدایکە بێت. تەوان بەڕێزان زۆربەی زانکان ساڵی ژیانی زانکان ژیاننامەی زانکان زۆر گرنگە بۆ ئەوەی ئێمە لەو زانایانە تێبگەین. یعنی سەیرکە ئەو نزیکیە ئەو هاوڕێتیە چی بووە لە نێوان کارل مارکس و مۆرگان لویس مۆرگانی ئەمریکی دووست بوو. لەبەرەوەی هاوتەمەنی یەکتر بوون. مارکس لە 1970 لەدایکە بێت لە 1883 ئەمرێت. ئاینەن مۆرگان لە 1880 لەدایکە بێت لە 1883 ئەمرێ. یعنی حد لە یەک ساڵ ژیان و لە یەک ساڵیش مردووان. باشە بۆیە هاوتەمەن بوون بیرباوەڕیان لە یەکەوە نزیک بووە. حتا بنەچەی خزمایەتی و مۆکایەتی تایبەت کە مارکس و ئەنگلیس ئەینووسن بەشێکی کتێبەکەیان پێشکەشەکەن بە ئەنگلیس چکە زۆر سوودیان لە توێژینەوەکەی ئەنگلیس وەرگرتووە. ببوورن ئەڵێم ئەنگلیس مۆرگان لویس مۆرگان. باشە مارکس و ئەنگلیس سوودیان لە مۆرگان وەرگرتووە و بەشێکی کتێبەکەیان پێشکەشی ئەو کردووە. تەوان شپنگلەر لە 1880 لە ئەڵمانیا لەدایک بووە لە عائلەیەکی پرۆتستان لە 1904 بڕوانامەی دکتۆرای وەرگرتووە لەسەر هیراقلیتس وەرگرتووە. باشە لەسەر توێژینەوەیەک لەسەر بیرباوەڕە فەلسەفیەکانی هیراقلیتس. ئێمە لە ناو هزری مرۆڤایەتیە چەند قۆناغێکمان هەیە. ستێپی یەکەم بریتیە لە قۆناغی جادوی و سحر. دواتر مرۆڤایەتی کۆمەڵێک تۆزێک پێش ئەکەوێت ئەبێت بە ئەفسانە. دواتر پێش ئەکەوێت ئەبێت بە فەلسەفەی سروشتی کە کۆسمۆلۆژی پێوترێت. لە ناو کۆسمۆلۆژیە ئێمە چەندین زانامان هەن، چەندین فەیلەسوفمان هەن، هیراقلیتس، پارمەندیس، ئەنەکساگۆراس، تالیس و زۆرێکی تر. دوای فەلسەفەی سروشتی سۆفیستەکان سەرهەڵدەن بە ڕابەری گۆرگیاس و کۆمەڵێک بیرمەندی گەوری تر. دوای سۆفیستەکان تەمان فەلسەفەی مرۆیی سەرهەڵدا کە ڕابەرەکان یان سەرکردەکان ئەتوانین بڵێین سقوراتە و تەوان فیساگۆرسیش هەر لە فەیلسوفە کۆسمۆلۆژیەکانە. باشە چکە ئەفلاتون چەند سەرسامی هین بووە سقورات بووە، ئەوەندەش سەرسامی فیساگۆرس بووە. دوای ئەوە فەلسەفەی مرۆیی کە بۆ نمونە وتمان ئەو سێ فەیلسوفە گەورەکان دوای فەلسەفەی هێلێنسی سەرهەڵدا، فەلسەفەی ئەسکەندەری سەرهەڵدا و ئەسکەندەری مەقدۆنی دێت لە مسر کتێبخانەکەی میسر دروستەکە. ئەو شتێک بابەتێکی ترە با ئێمە دوور نەکەینەوە لەسەر شپنگلەر. بەس ئەو زۆر سەرسامی هیراقلیتس بووە و هیراقلیتس پێی وایە ئاگر سەرچاوەی گۆڕانە، وەک ئەوەی کە فیساگۆرس پێی وایە ژمارە سەرچاوەی گۆڕانە، گۆڕانەکان و ڕووداوەکان یەک لای یەکەنەوە. تەوان لە چەندین زانکۆ مامۆسا بووە و شپنگلەر زەواجی نەکردووە. دواتر زۆر بێتاقەتە بێت لە زانکۆ و پێی وایە زانکۆ توانای زانکان ئەخەسێنن و خۆت بە کۆمەڵێک بابەتی هەر سادەوە خەریکەکەی و توانەکانی لەناوەکدا. بۆ نمونە ئەو لە گەڕەکێکی هەژارنشین لە میونخ ژوورێک بەکرێ ئەگرێت لە ژوورێکی بچوو لە ینی منتیقە هەژارنشینەکان لەوێ ئەژی و واز لە زانکۆ هێنێ و لە مەطعەمێکی کرێکارەکانە نانەخوات و دواتریێتەوە بۆ ژوورە بچکۆلەکەی لەوێ هەتا سەرچاوەکان باسێکەکەن لەسەر کورسیەک دانیشتوە بەتانێکی داوە بەسە قاچیاو لە دیار مۆم کتێبەکەی خۆی نووسیوە بە ناوی تێکشکانی ڕۆژئاوا The Decline of the West. چوار ساڵ خەریکی ئەم کتێبە بووە. باشە تەوان لە 1980 کتێبەکەی ئامادە بێت، بەڵام لەبەرەوەی جەنگی جیهانی یەکەمە بەڕێستان ئاگادارن کتێبەکەی چاپ ناکرێت. کەوا بێزانیمان شپنگلەر ئەڵمانییە و سەرسام بووە بە هێراقلیتس و کتێبێکی نووسیوە بە ناوی تێکشکانی ڕۆژئاوا و وازی لە زانکۆ هێناوە و دواتر هاتووە بە تەنیا ژیاوە لە ژوورێکی خۆیان کتێبەکەی نووسیوە. باشە تەوان دواتر چەند کتێبێک
ئەنووسێ بەناای بروسیا ئیشتراکی و ئەمان ئەوەی کە زۆر سەنجی منە ڕاکێشەی لە 1920 کتێبەکە نووسێ بەناوی سروشتی گەلی ئەڵمانی. تەمان علی وردی کاتێک کە کتێبی سروشتی تاکی عراقی کەسێتی تاکی عراقی ئەنووسێ زۆر سوود لەم کتێبە وەرەگرێ. و علی وردی یەکێک لەو زانانی کە زۆر سەرسان بووە پێش پنگلەر بووە. باشە؟ تەمان ئەو کتێبە ئەنووسێ ئەو فکرێتە فکری علی وردی، علی وردی ئەو کتێبە خوێنێتەوە پێی وایە ئەوش ئەوێت کتێبێک بنووسێ بەناوی کەسێتی تاکی عێراقی کە بەڕاستی کتێبێکی جوانە. باشە، با بێنە سەر ناوەڕۆکی تیۆرەکەی. شپنگلەر پێی وایە هەموو شارستانیەتێک بە چەند قۆناغێکا تێ ئەپەڕێ بە قۆناغی لەدایکبوون و پێگەیشتن و کامەبوون و یعنی پیربوون و مردن. و شپنگلەر خوێنەرێکی ئەکجار وردە. تەمان شپنگلەر کاریگەری لەسەر تۆینبیش هەبووە، توێنبی توێژینەوەی لەسەر 21 شارستانیەت کردووە. 36 ساڵخەریکی کتێبەکەی بووە. ڕۆژێک شەوێک یعنی لە زنجیرێکی ترا دێن باسی توێنبی ەکەین. شپنگلەر توێژینەوە لەسەر 8 شارستانیەتی ئەکان. زۆر بە وردی و بە دەقیقی ئەچێت باسی شارستانیەتی میسری و یابانی و چینی و مەکسیکی و یۆنانی و ڕۆژئاوا ئەوانە ئەکات و حتا توێژینەوە لەسەر شارستانیەتی ئیسلامی ئەکات. و تەمەنی 8 شارستانیەتێک بە 1000 ساڵ دەستنیشانەکە. ئەوە زووم پێمان لە دەدەقەمان ماوە دیوەدارم لەم دەدەقە بتوانم شپنگلەر تەواو بکەم. و ئەو پێی وایە لەدایکبوونی شارستانیەتێک و تێپەڕینی شارستانیەتەکە تێ ئەپەڕێت و ئەمرێت دوای ئەو مردنە شارستانیەتێکی تر سەر هەڵەدا. ئەم شارستانیەتی تر ماوەیەک دێن 1000 ساڵ حکم ئەکات، دواتر شارستانیەتێکی تر دێ، دواتر شارستانیەتێکی تر دێ. بۆیە ئەو هەرگیز ئەوروپا بە نخبەی شارستانیەتەکان نازانێ و پیوانیە شارستانیەتی ئەوروپا باشترین و کاملترین و پێگەشتترین شارستانیەتە و پیوایە شارستانیەتی ئەوروپا تێگەشتێت، چونکە ئەڵێ شارستانیەت هەمووی دوو بەش شارستانیەت لە دوو بەش پێکێت، مادی و مەعنەوی. ڕاستە ئەوروپا تۆپی هەیە، تەیاری هەیە، قیتاری هەیە، دەرمانی هەیە، تۆبی هەیە، هەموو شتێکی هەیە، سەرداری جیهانە لە بواری تەکنۆلۆژیا و ئایتیە. بەڵام ئەڵێ لە بواری ڕۆحی ئەوروپا تێکشکاوە. دواتر دوای زەمانێک کە تۆ لە بواری ڕۆحی پەیوەندی کۆمەڵایەتی بەها ئەخلاق دوورەکەویتەوە، تەئسیر لەسەر لایەنە مادیەکە ئەکات و لایەنە مادیەکەشت تێکەدا. و ئەو ئەڵێت هەموو شارستانیەتێک ئەڕوخێت و ئیمکانی نییە هیچ شارستانیەتێک سەتاسەد بمێنێتەوە و نەڕوخێت و بەرگەی تەحەدیەکان بگرێت. ئەم قسەیت بەلایەوە زۆر سەرنجڕاکێشە. ئەڵێ ڕاوەستان یەکەم هەنگاوی کەوتنە و یەکەم هەنگاوی بچوو بوونەوەیە، گەورە بوون یەکەم هەنگاوی بچوو بوونەوەیە. خۆشبەختی مانای دڵتەنگی و بێزاریەکی داشاردراوە. و چونکە لە پێش هەر سەرکەوتنێک قەرزێک لە کەوتن ئەکەین. ئەم ڕستەیە زۆر مهمە بەلای منەوە. بەڕاستی ئەوەڵێ جۆری شارستانیەتیەکە، جۆری عەقڵ و بەها و تێڕوانین و سیستەمی زەواج و ئاینداری و جلوبەرگ و خواردن و هەموو شتێکی ئەو تاکانە دەستنیشانەکە کەواتە تاک پاشکۆی شارستانیەتە. من و تۆ تواوی ناو شارستانیەتین، تێگەی هیچ کارێکمان ناتوانین بەتەواوی لەژێر هەژبوونی شارستانیەتەکەمان دەربچین، چکە گۆش ئەکرێن بەو شارستانیەتە. تەمان ئەو گوتم وە گوتم جۆری عەقڵ و بەها و سیستەمی زەواج و جۆری حتا هونەری کۆمەڵیەکە دەستنیشانەکە و سەلیقەی تاکەکان دەستنیشانەکە و جۆری خەو خۆراکی تاکەکانی کۆمەڵگە دەستنیشانەکە شارستانیەت. تەمان ئەو پێی وایە هەموو شارستانیەتێک ڕۆحێک بە ئاگایە هێنێت. چۆن؟ بۆ نمونە شارستانیەتی ڕۆژئاوا کاتێککە دروست ئەبێ مەسیح ڕۆڵی هەبووە و ئەوەی سەردەمی پرۆتستانت کە سەری هەڵدا ئەوە ڕۆحی هەبووە، یعنی ئاگایان هەبووە بۆ ئەوەی کە بتوان ئەو کۆمەڵگەیە بەبیر بێننەوە. مارتن لۆسەر ئەڵێ مارتن لۆسەر ڕۆلی هەبووە لە زیندووکردنەوەی ڕۆحی ڕۆژئاوا. ئیسلام ڕۆلی هەبووە لە دروستکردنی ڕۆحی موسڵمان و دروستکردنی شارستانیەتێکی ئیسلامی. حتا وەک ئەوەی کە ئەڵێت کۆنفۆشیوس و ئەوانە ڕۆلیان هەبووە لە دروستکردنی. و هیچ شارستانیەتێک ئەوەڵێ باشتر نیە لە شارستانیەتێکی تر و هەموو شارستانیەتەکان لە ناوەچن. بەڵام هەتا شارستانیەت زیاتر دەستی بگرێت بە فەلسفە بە زانست درەنگتر ئەمرێ. و ئەمەش لەلایەن
طبعا اول عقل وزعناس فلسفه واقعي بون روليان هيلا درنت المردني شهر ثانية بلام دواجار شهر ثانية هر ابي بمري وشهر ثانية اوروبا هر كوتايدي اخر مهم كاكتو 1914 ام بيش بينيو كردبه علي الروي روحي واخلاقي وخيزاني وصوز وخوشويستي اوروبا تيغشكي تيغي و او بي واي طبعا اما هزم ناكريت با اوروبيا كان هزم ناكريت رخني زوري لي اقرين حتى او رخناني كلا رجنا مكان اللي اجيريت ابيت هوي بناو بانبوني شبنجلر و كتابة كاني زياتر افروشلي طبعا من براسي زور معجب شبنجلر بشكا زور باوردي دي تيجينا ولا سار مصر ويابان واسلام و مكسيك واوروبا وانك طبعا تيجشتن لما مو شهر ثانية تيه عقلي كاملي أوي خواندوي كي جدي أوي بونمونا حتى ديت باسي أوقات بو مانغ لا يمسو معنا كان بيروزا باشا وبابي مانغا كان بابي دركوتني مانغا كان يخوان دازن شانا كان باشا وبو للاي الصينية كان دراغون هنا كان أويك على أساس تیم ساحه هینه کی گوره بود چی پیالن آگری لدم هاتو تا دروا ناوکین بیشو تو ایستا بول لای اوان او پیروزا و بول لای مسیحی کان استیره پیروزا او دید حتی شکر نو اکاد بو روحی توتمی تا ایسه لنا مروفا کانا ماوا طبعا همو من ازانین اوانی که کرو مسیح کندوا این بچان قناغ کان تیه پره قناغ اگل قناغ کان بریتیل توتمیزم که مروف آجال گیاندارش تی کی پرستوا او دید بون نه دلیت آلمان کان بوی حلوان للا پیروز چ کار روحی کی توطنی للا نه ما حتی بون نه اگر سری آلای پارتی دموکراتیک بسام کین باز کی تیار او روحی کی توطمیه باشا لناو تایلند دراگونی چا لناو آلای لبنان او درختی چا کتابت بل لبنان کانادا باشا او روحه توطمیه کی تا اس لناو مروفا کان ما حتی شمسیره کی ناو شيعة كان وروحي كي توطمية جوري كلا فلسطين كوابي أوزر رجبينة ملخصي قصاكا سبارات بكوتني شهر ثانية كان وبيوايا همو شهر ثانية بقوناغي خويا تي أبري ودواتر أكوي شهر ثانية كي تردي إيه أما قرانة إيه باسي قراني كوم الله يتيكين شهر ثانية أكوي شهر ثانية كي تردي أو شهر ثانية أكوي شهر ثانية كي تردي طبعا أو باسي بون منا هنا كان بون شام لشيو هاتوا لسامي كري نوح هاتوا طبعا نوح سي كري هي سام وحام ويافث باشا سامي كري نوح شاري شامي دروس كرو دمشق سوريا لأسوريا هاتوا باشا ولاتي أسوريا كان بو عراق لأوركا هاتوا أوركا قلقاميش باشاي أو شاربوا باشا طبعا جلجاميش واقعيه اورك باشاي شاري يعني جلجاميش باشاي شاري اورك بوا دواتر ناوكا اغوري لسردمي اشوري كان ابي با اراكا دواتر اغوري بو عراق بو نمونه شاري هين اورشليم اور يعني شار شليم لشلوم وعدو شلوم يعني سلام ام شلوم جديتنا اسلام ابي بس سلام باشا سلام عليك سلام يعني اشتي اور شالوم يعني شاري عشتي باشا لو ديت شكرناو بوزور هيني تركات بوزور ناوي تركات كشار سنه كان چون اكونو دوباره سر هلا دنوا هوادارم بپختي و بكرتي و كوم الله سيانا توابيت تواني بيتن باسي پاريتوب كم لگر شپنگلر ملخصي قصاي دو دقا من ماو پاريتوب پيوايا من ملعاني كان گورانا كان لنوان نخبيا يا وسپنگلر پی وای گورانه کان لنیوان شهرستانیت یکه شهرستانیت یک اکوی یکی کتر زین و بیتو و ماوی هر شهرستانیت یک هزار سال خیانه خوشحال بوم کل خزمت تانا بوم لینک یکی تر انیارین بو پرسیار و پیشنیار و زانیاری و رخنکانی برستان زور سپاس